کاتتان باش هاوڕێیان، جارێکی تر هاتینەوە. تەماشاکەن ئێستا باسی بابەتێک ئەکەین بە ناوی torque یان زەبر. زەبر هۆکارە بۆ سوڕانەوە، خولانەوە، یعنی هەر کام لەمانە بە هۆکاری زەبر ڕۆت. ئەگەر هێز هۆکاری جوڵەیە، زەبر هۆکاری خولانەوەیە. زەبر خۆتان ئەزانن بۆ ئەوە زەبر لە ئارا دەبێت، torque لە ئارا دەبێت. دوو component پێویستن، دوو شت پێویستن، یەکێ هێز، یەکێ مەودای هێزەکە تاوەکو سەنتەرێک، یعنی ئەبێ حتمما مەودایەکە بێ. یعنی مەسەلەن بۆ من ئەمە بسوڕێنمەوە حتمما پێویستم بە هێزێکە، ساگە هێزەکە بەم لەم ناوەڕاستی شتی ڕوونادا، سوڕانەوەی ڕوونادا، ڕێکەڕوە. بەڵام ئەگەر ناوەڕاستەکە بە سەنتەر بگرن، ئەگەر هێزەکە مەودایەکی بێتە ناوەڕاستەکە و شێوازە ئەیخولێنێتەوە. ئەمە کەوابوو هۆکاری سوڕانەوە زەبرە. ئێسەکانێت ئێمە وای دابنین ئەوەتە loop ێکی تەزوومان هەیە، باشە loop ێکی تەزووە، loop ئەم loop ە تەزووە بازنێکی یعنی لە حەڵقێکی داخراوە لەناو بوارێکی مەگنەتیکە دانراوتە لە ئێنەوە بۆ ئێسەوە بوارێکی مەگنەتیکە بەپی. تەبعەن ئەم loop ە تەزووە ئەوە چوار لای هەیە، باشە هەر چوار لاکەی یعنی چوار wire ە، کەوابوو چوار هینت هەیە، چوار دانە هێزە هەیە تۆ، بەڵام دوان لەم هێزانە تایبەتن، ئەم هێزانەی تر ئەم یعنی بڵێن ئەم هێزانەی تر ناتوانن بیسوڕێننەوە، بەڵام ئەم دوو هێزە ینی ئەیسوڕێننەوە، ئەم دوو هێزە چونکە لێرە ئەم دوو هێزە ئەبن بە هۆکاری سوڕانەوە. تەماشاکە لێرە ئەبن بە هۆکاری سوڕانەوە. بۆچی ئەو دوو هێزەی تر ناتوانن بیسوڕێنەوە؟ خۆ دەتوانی تێستی بکەی بزانێکی بۆچی هۆکارەکەی لەوانەیە بە سادەی زۆر ئاسان دەرەکەوێت، بەڵام ئەوە تا مثلا بەجێ بخۆتە. بەرحاڵ ئەم دوو هێزەی ئەمەیان بۆ بەرەو خوارەوەی بە ئەویان بەرەو سەرەوەی بە کەوابوو لێرە سوڕانەوەی ڕووەتە بە دەوری چییە؟ بە دەوری ئەم تەوەرە. ئەم تەوەرە کە لێرە یعنی تەوەرە کە لە ناوەڕاستەکەیەوە تێپەڕێ. ئەگەر ئا لێرەوە تا ئێرە ناو بنین B، کەوابوو ئەمە لە سەنتەری ئەم تەوەرەوە، یعنی بڵێن لە ئەم تەوەرەوە چەنێ مەودەی هەیە؟ B لەسەر دوو. زەبر خۆتە دەزانین چییە؟ بریتییە لە cross product ی هێز کەڕەتی مەودا. مەوداکەی تۆ لێرەوەیە تا ئێرە. باشە وەختان بەردەوام ئەسوڕێتەوە کەوابوو گۆشەیە دروستەکە ئەم گۆشە تماشاکە ها گۆشەکە بگۆڕە یعنی لە سفرەوە گۆڕێ تا 90، یعنی وەڵای ناو شێوازە گۆڕێ. باشە کەوابوو یعنی زەبرەکەی تۆ لە هەر لەحزەیەکە گۆشەیەکی کەوابوو ئەوەتە بۆ زەبرەکەی تۆ کاتە هێزەکە کەڕەتی چی؟ کەڕەتی ئەو مەودایە. هێزەکەی تۆ لێرە چییە؟ هێزێکە کەوێتە سەرم تەلە ILB ستونە گۆشەی نێوانی ئەو ئەوە چەندێکە سفرە ILB ILB IAB ئەوەتە ینی بڵێن ئەمە درێژی ئەمە تا ئێرە ئەیە. باشە خودی هینەکەیش کە بڵێن بوارەکەش کە بێ هێزەکە کاتە IAB. بەڵام بۆ زەبر چەنە مەودای هەیە؟ B لەسەر دوو، ئەوەش B لەسەر دوو. ئەگەر گۆشەی نێوانی ئەم زەبرە و یانی بڵێ ئەم هێزە و ئەم مەودایە چەنێکە؟ بەقەدەر sine theta یە. کەوابوو ئەمەیان بەم شێوازە یانی ئەکاتە ئەمە. بەس هەی عەینی ئەم هێزەش بۆ عەینی ئەم زەبرەش بۆ ئەمە هەیە و ئەوەی باشە لە یەک ئاڕاستەن دانێ پێکەوە کۆ بنەوە. دژ نین، هەرچەند هێزەکان دژن بەس زەبرەکانیان لە یەک ئاڕاستەیە. گەر بە دەسیش هینی بکەی ڕێک بۆت دەرەکەوێ، یانی بە دەست ئەتوانی ئەوە پیشان بەی کە لە حاڵەتی زەبرە ئەوە لە یەک ئاڕاستان، ئەویش ئەکاتە هەر هەمان شت، دوانێ کە پێکۆ بکەیتەوە کاتە IABB sine ی theta. B لەسەر دوو بێت کۆ بێنەوە IIB ش کە یەک شتە کاتە IAB sine ی theta. کەوابوو ئەمە ئێستاکانێ ئەو AB یە چییە؟ ڕێک ڕووبەری ئەمەیە، ئەوەت ڕووبەرەکەیەتی. باشە توانین بە A پیشانی بکەین، وانیە؟ و لە هەمان کاتە ئەکاتە AAB sine ی theta. بەڵام ئەم ئەگەر تۆ لە جیاتی حەڵقەیەک بەڵام N حەڵقەت هەبێ زەبرەکەت N بەرامبەرە بێتەوە. ئەمە بۆ یەک حەڵقە بڵێن tau prime. بۆ n حەڵقە بێ بە n tau prime یانی n I B B sine ی theta وانە؟ کە نەمە کاتە لە جیاتی A B I دابنێ کاتە n I A B sine ی theta. جا ئێستا سەیری ئێرە بکەن. ئێمە بە n I A پێڵێن magnetic moment یا dipole مەمنک magnetic moment هەردووکی پێ وترێ. ئەم magnetic moment ە بریتیە لە چی؟ ژمارەی حەڵقەکان کەڕەتی تەزوو و کەڕەتی ڕووبەڕی حەڵقەکە. NIA یەکەوا بوو. ئێستەکانی ئەگە بگەڕینەوە بۆ ئێرە ئەتوانین لێرە لە جیاتی ئەمەیان mu دابنین کەڕەتی B sine theta یانی خودی tau ئەکاتە چی؟ یانی ئەمە بڕی هینەکە بڕی cross product ەکە ئاڕاستەکەی دیار نییە بەس خودی بڕی cross product cross product ەکە کە توانین ئاڕاستەکەیشی دیاری بکەین بەسە سەیرکەن بەم شێوازە ئەکاتە tau ئەکاتە mu B sine ی theta gamma کری بەم شێوازە بنووسرێ tau یەکسانە بە cross product ی mu کەڕەتی B باشە و ئەمە ئەگەر تۆ بەراوردی بکەی لەگەڵ dipole ئەلکتریک لە chapter ەکانی سەرەتای ئەم کتێبە لەوێ چیت هەبوو؟ تۆ لەوێ لە جیاتی B E ت هەبوو، لە جیاتی mu P ت هەبوو، dipole moment هەبوو، وا نەبوو؟ dipole هەبوو، کەوابوو ئەکرێ هەمان بەراوردیش بۆ وزەکەی بکرێ لە وزەی ئەوێیە، لەوێ لە وزەکە بەنی potential وزەی ئەوە تۆ چیت هەبوو؟ U theta ت هەبوو یەکسان بوو بە minus P dot E لەوێ وات هەبوو، لێرەش لە جیاتی P یەکە mu دابنێ، لە جیاتی E یەکە B دابنێ، ئەمەیش چییە بڵێن ئەنەرجیەکەیەتی، یعنی بڵێن potential energy یەکەیەتی. یعنی ئەگەر تۆ بێ ساینی کەیتەوە ئەمە حەڵقەکەی تۆ بێ کە تەزویەکی پیا بڕوە بەم شێوازە حەڵقەی حەڵقەی ئەمێتەوە دەستت لەسەر حەڵقەکە دابنێ ئەم پەنجەت دەستت لەسەر ئاڕاستەی تەزۆکە لەسەر حەڵقەکە دابنێ ئەم پەنجەت ئاڕاستەی موت پیشانەدە لەمی ترت مەشاکە عەکسە بێتەوە ئەمەیان نزمترین ئەنرژی هەیە ئەمەیان لێ بەپێی ئەمە ئەمەیان بەرزترین ئەنرژی چونکە بۆچی ئەمە mu dot B یەکە B یەکە ئەمە بێ ئەکاتە positive ئەوە negative ە وایە خودی فۆرموڵەکە negative ە lowest energy مانای نزمی لە هینیشە لە هینا یعنی مەسەلەن تۆ minus دوو لە minus یەک کەمترە minus دوو لە سفر کەمترە lowest بە مانای ئەوەیە ئەمە بەم شێوازەی لێ دێ بەڵام ئەگەر ئەمە بوو چونکە ئەمە خۆی ئەکاتە negative بە عەکسەوەیە mu dot B ئەکاتە negative ئەو negative ە لەگەڵ ئەو negative ە ئەمە لێرە highest energy هەیە. هاوڕێیان زۆر سپاس بۆ گوێگرتنتان. ئاگادار بن هەموو ئەو بابەتانەی کە لێرا باسم کرد بەم پێنج شەش ویدۆ لەو chapter ە تەنها ئەم بابەتانە داغڵە بابەتەکانی تر داغڵ نییە ئەتر هەموو شتێک بۆی پێویستە بەڵام ئێمەدان ئەمانەمان لە ئێوە ئەوێ و هەموو ئەو problem انەش کە پەیوەندی بەم بەشەوە هەیە بەندی بەم بەشانەوە هەیە کە وتومە ئێوە پێویستە حەلی بکەن خۆتیان لەگەڵا خەریک بکەن. بەڵام گرنگترین شت هەر ئەو example انەیە کە لێرە باسم کردو ئێوە بە جارێکی کە بە دەست حەلی بکەنەوە. هەر کێشەیەکتان هەبوو، هەر شتێکتان هەبوو بینوسن من جوابتان ئەیەمەوە. سوپاس بۆ ئێوە هەتاوەکو chapter ی داهاتوو.